وا نارینێ شانێک شینێ چاو بەلەکێ خوێن شێرینێ بەژن زراوێ خەمرەڤینێ دەلالێ زوو بۆتە چوو ئیرۆ ئەمبوونە تاڕەماڕ ئەمانە بێجوه و بێوار کارێمە بوو گری و هەوار برینەک نوو بوو دەربوو زارۆکەی خۆلشمون خۆهشتن هێسترێ وا کۆلان ششتن بەهوەرێ نووهاتی و جوان لە پۆیتە پیر و کال بوو هەرژینێ خێرژوخە نەدی لە گۆت نێوێکی بێخودی کیرە ئاخڤێ بێفەدی بچووناتە بێهەڤال بوو چاڤێم حەمەد لتە دگەرن کا دیامە بکوڤە برن چما ئاخ بسەر دەکردن گەرما هاڤینی بەرسار بوو نزا چ بێژم سەر جەلال گەلکیش بەرتە کرد متاڵ ژێرەتە بووی خەون و خەیال پشکەست و زێدەبار بوو ڕاستە جارناش بۆتە تێشا تشتێک دیار و بالکێشە چیرۆکە کەڤن و درێژە لێ ئیرۆ نەوەک هەرجار بوو خزنا ئیرۆ مالاتەیە کالکێ من جیرانێ تەیە زانم هەیە و ئیشتە هەیە دل نازک و مەهریبان بوو ئەرێتە دوورکەتیش دێکێ لێ ئان هاتە چووی جەمدووە بەرێ خۆدا ژیانە ڕاست هات و تێدا بووی دەڕەو بوو ئەس چ بێژم چ نەبێژم ئەس گەلکی سەرتە دل ئێشم ئەزێ شینێ سەرتە کێشم ji ber xwehka min ciwan bû dilovaniya Xwedê li te bê xwehan parçek ji ke zebê wê dilê min bi te rebê cîhan ser te pît û ar bû